مە بەسمە لەسەر وردەکاری ئەو جموجۆڵەی هەشتی شابی قسە بکەم کە ئەمڕۆ بەرەو کۆی دەستی پێکردووە ئەوەش قۆزمەوە بۆ ئەوەی هەندێک لەسەر ڕێژەی ئاوارەکان و شێوازی بەشداربوونیان قسە بکەم. مەترسی هەشتی شعبی لەسەر کوردستان مەترسیەکە چییە؟ هەشتی شعبی ئێستا لە باشووری کوردستان وەگهێزێکی داگیرکە لەگەڵ هێزەکانی عێراقدا پێناسەکراون، چونکە ملەنێن سنوورەکان دەشکێنن ئەوەی کە بەپێی ڕێککەوتن قەرار بووە، یعنی هێزەکان دابەش ببن ئەو ناوچانەی تا پێش ئۆپراسیۆنی مووسڵ لە 16 مانگی دەی 2016 هێزی پێشمەرگە کۆنتترۆلی کردوون بە ڕێککەوتن لەگەڵ هێزەکانی عێراق نەک هەشتی شعبی. ناوچەکە هەردوو لای تیادا بمێنێتەوە، بەڵام ئێستا یعنی ئاراستەی هاوکێشەکە بە جۆری تر ئاراستەکرێ ئەگۆڕێ. ئێستا ئەمڕۆ هەشتی شعبی چی کردووە؟ هەوڵی داوە لە پردێوە جوڵەی کردووە ڕۆشتووە بەرەو کوێ؟ بەرەو نزیکی تەقتەق و کۆیە. ئەم سنوورە بە هەمووی یانێ دەکاتە 88 کیلۆمەتر لە پردێوە هەتا کۆیە. ئەمان بۆ کوێ ڕۆشتون؟ جۆرێک لە پیشاندانی ئەرزی ئازەڵات وەک لێکدانەوەی بۆ دەکرێت بەرەو کی هاتوونەتە لای تەقتەق هەتا پیشانی بدەن لە کۆیە. لە کۆیە مەترسیەکە چییە؟ خۆی ئەگەر بڕۆن لێرەوە ڕۆشتون لەو لە سنووری پردێوە بەرەو شوان لەوێوە هەتا 39 کیلۆمەترە لە شوانیشەوە کە سەر بە یعنی دەڤەری گەرمیانە کەرکووکە 24 کیلۆمەتر هەتا تەقتەق. لێرە لە تەقتەق هەندێک بیرەنەوتن و شیواشۆکیش هەر لەوەیە کە کێڵگەرەیەکی نەوتی باشە. بەڵام لێرە هەندێ خۆیان پیشانداوە ئەرزی ئازەڵاتیان نیشانداوە و گەڕاونەتەوە مەترسیەکی دیکەی گەورە کە حزبی دیموکراتی کوردستان زۆر لەسەری ڕادەوەسی ئەوەیە هێزەکانی حزبی دیموکراتی کوردستان و هەروەها خەڵکیش کە ئاوارن لە دەست بە ناچاری لە ڕۆژەڵاتی کوردستانەوە ناچار کراون هەڵبێن لە ماڵی خۆیان بەجێ بێڵن، هاتوون ئۆپۆزیسیۆنن لە سنووری کۆیە لەوێ جێگیرن. ئەوان خەمێکی گەورەیان هەیە، ئەم هێزە لەوێ هەدەفی پاکتاوکردنی ئەوانیش بێ. بەڵام هێزەکەی هەشتی شعبی وەک بەڕێوەبەری ناحیەی تەقتەق دەڵێ کشاونەتەوە، ئیدی معلوم نییە ئەمشەو یا سبەینە یا ڕۆژانی تر چی دەکەن. هاوکات، دەستگای پاراستن و زانیاری هەرێمی کوردستان کە زیاتر یەکێتی نیشتیمانی کوردستان کۆنتترۆڵی دەکات دەڵێ مەترسی لەسەر ئەو شوێنانە نییە کە لە بن دەسەڵاتی ناوچەی سەوزن بەوانەی لە کۆیە و خێزانەکانی حزبی دیموکرات و حزبەکانی ڕۆژەڵاتی کوردستانیش، یعنی هەموو خێزانە ئاوارەکانی ڕۆژەڵات، دەڵێ مەترسیان لەسەر نییە.